زربوی کشانی که روبروی شاری کرکوک دبیت و وابسته ماده 140 کراوه او مادهش چند ساله که حکمتی فدرال با سستی کاری لسردکا حکمتی هریمیش حلوستی که جدی نبوه لدرژی بغدا با جبه جه کردنی او شوی سردانی کردنی وفدکانی هریم با چار سرکردنی کشه نوتو بودجه سالانش بودجه یکی کم با ماده که ترخان دکریتو تا کویستش نتوان راو هیز برگیش ماده که با تاوتی جبه جه بکن تا ئێستا چەندین جار وەفدی حکومەتی هەرێمی کوردستان بۆ گەیشتن بەڕێکەوتن لە نێوان هەرێم و بەغدا لەسەر دۆسەی نەوت و چۆنێتی هەناردەکردنی سەردانی بەغدای کردووە بەڵام لابەرامبەردا بۆ تەنها جارێکش هەڵوێستێکی جددی و توندی لەسەر جێبەجێکردنی بڕگەکانی مادەی 140 کێشەی ناوچە داوڕێنراوەکان وەرنەگرتووە ڕۆژنامەنووسێکش ڕاخنە لە چوونی وەفدی دانوستانی حکومەتی هەرێمی کوردستان بۆ بەغدا دەگرێت و دەڵێت ئەجەندای کۆبوونەوە و چوونیان بۆ بەغدا و نەخستنەڕووی کێشەکانی ناوچە دابڕێنراوەکان و مادەی 140 بەتایبەتی ئەوە ڕوون دەکاتەوە کە هەر لەسەرەتاوە ئەو دۆسیە نەتەوەییانە لە ئەولەویەتی کارەکانی حکومەتی هەرێمدا نەبووە بەداخەوە ئەمە ئەوە ئەسەلمێنێ کە هەر لەسەرەتاوە مادەی 140 و ناوچە دابڕێنراوەکان لە ئەولەویەتی کارەکانی حکومەتی هەرێم و حکمرانی لە کوردستانە نەبووە تا ئێستا یەک جار لەسەر دۆسیەی مادەی 140 و ناوچە دابڕێنراوەکان هەڵوێست وەرنەگیراوە بەو شێوەیەی کە هەموو کورد متەفق بن لەسەری بکێتە مەوقفێکی جددی تەنها ئەوەی هەبووە چەند ئەندام پەرلەمانێک مەوقفیان وەرگردووە هێزێک مەوقفی هەبووە بەڵام ئیجماعێك نەبووە لەسەر وەرگرتنی مەوقف و مەوقفی ڕەسمیش بەردەوام ئەبێ مەوقفی حکوومەت بێ حکوومەت ئەمە چەند جارێکە دەڕواتە بەغدا کێشەی نەوت و دەرچواندنی نەوت و بودجە لە ئەولەویەتی هەرە گەورەی دۆسیەکانی حکوومەتە لەگەڵ بەغدا بەداخەوە ئەو دۆسیەیە وای لێ هاتووە خەریکە دۆستە دۆستەکانمانش لەدەست ئەدەین لە بەغا ئەو دۆستانەی کە ماوەیەکی زۆر شەریکمان بووە و پشتیوانمان بوونە لە دۆسیەکانە چونکە ئینفرادمان کردووە وەکو کورد لە قەزەی نەوتە ساڵانە تەنها یەک جار بودجە بۆ ئۆفیسەکانی جێبەجێکردنی مادەی 140 تەرخان دەکرێت ئەویش بەهۆی ملبلانەی نێوان لایەنەکان و پەسەندنەکردنی بودجەی گشتی عراق لە ئێستادا دیار نییە ئاخۆکەی و لە چ کاتێکدا بودجە دەگاتە ئۆفیسەکانی مادەی 140 پێشتریش چەند پەرلەمانتارێکی کورد داوای زیادکردنی بڕی پارەی تەنخانکراوی مادەی 140یان کردبوو بەڵام ئەم هەڵوێست و داواکاریەش پێدەچێت بێ ئەنجام بێت بەو پێی هیچ پشتگیری و هەڵوێستێکی هەرێمی کوردستان لەو بارەیەوە نییە ساڵانە یەک جاری میزانیمان بۆ تەرخانەکرێ هەموو ساڵێ میزانی ئێمەم لە میزانی سیادی بووە ئەو میزانیەکەوە پێشنیارەکرێ بۆ پەرلەمانی عراقی پەرلەمان مسادقەیەکە ئەو پارەی بۆ ئێمەش دیارێکرێ کە بودجەکە چەنێ بووە هەموو ساڵێک 172 ملیار بوو ئەم 172 ملیارە ئێمە و کلوژنەی باڵا دابەشێکن بەسەر ئەو ئۆفیسانە لەبەر کۆمەڵێ خەڵکی مستحەقە قەرەبوو وەرگرێتەوە لەبەرەوە ئێمە چاوەڕێی مسادقەکردنی میزانی گشتی عراق کەین بودجەکەی ئێمە لەناو ئەوەیە ئەم ساڵ تا ئێستا نازانین بودجەکەمان چەنە چون تا ئێستا دوسێ جاری ئێمە تاکیدمان کردووە تۆ لە 172 بێتە 600 ملیار لا دوای ڕوخانی پەیکەری ڕژەمەکەی سەدام حوسێن و نووسینەوەی دەستوری کاتی و هەمیشەیی عراق تا ئێستا نەتوانراوە بڕگە جەوهێرەکانی مادەی 140 جێبەجێ بکرێن لابەرامبەریشدا حکومەتی هەرێمی کوردستان هەڵوێستێکی ڕەسمی و جددی نەبووە و نەیتوانیوە لایەنە عێراقەکان لەسەر چارەسەرکردنی کێشەی ناوچە دابڕێنراوەکانی کوردستان ڕازی بکات و خەونی لە مێژینەی گەلی کورد بەدی بهێنێت هەڵکەوت ئەزیز کەناڵی ئاسمانی کەرکووک